یعنی هیچ وەختێ لە مێژووی ئێمەیە ژن ئەوەندە ڕوشێنراو نەبووە، ژن ئەوەندە دەست بۆ براو نەبووە. ئەمە قسەی ژنە پەرلەمانتارێکی خولی پێشووی پەرلەمانی عێراقا لەبارەی ڕەوشی ژنان لە هەرێمی کوردستاندا لە پاڵ خراپی دۆخی ژنان لە بەرامبەر ماف و ئازادیەکانیاندا باز لە هەراسانکردنی ژنان دەکات لە کای سیاسیدا. ئەمڕۆ لێرەوە ساوین لەبری ئەوەی چۆنەڵی باز لە سەرکەوتنەکانی ژن بکەین، هاتوین باز لەواکەین کە جارێکی تر خەباتی ژن چەندین ساڵ گەڕاوەتە دواوە. ئێستا ئەوەندەی ژن لە بەردەمی مەترسی هەڕەشە لەسەرکردن، مەترسی دەست درێژیکردن، مەترسی نابوتکردن، مەترسی نادیدەگرتنی ڕۆڵی. یعنی هیچ وەختێ لە مێژووی ئێمەیە ژن ئەوەندە ڕوشێنراو نەبووە، ژن ئەوەندە دەست بۆ براو نەبووە، ژن ئەوەندە ڕووخێنراو نەبووە. بەپێی ئامارێکی سەنتەری میترۆژ بۆ ساڵی 2021 سەدانەوەدی ژنانی ڕۆژنامەنووس هەراسان دەکرێن لە مەیدانی کاری ڕاگەیاندنە و ڕوبەڕووی دەستدرێژیش دەبنەوە. بەدڵنیاییەوە لە هەرێمی کوردستان ژنانی ڕۆژنامەنووس هاوشێوەی ژنانی کایەکانی تر تووشی هەراسانکردنە بنەوە ڕۆژانە بێزارەکرێن. راپۆرتێکمان ئامادە کرد، سێرڤەیەکمان کرد لە ناو ژنانی ڕۆژنامەنووسا کە بەداخەوە نەتیجەکانی زۆر شۆکهێنەر بوون لەبەرەوەی ئەو ڕێژەی کە ئێمە ڕاپرسیمان لەگەڵ کردبوون، با بڵین ئەتوانین بڵین لە 90 بەرەو سەرەوە تووشی هەراسانکردن بوون. بەشێک لە یاساکان پاڵپشت نین لە بەدەستهێنانەوەی مافی زەوتکراوی ژنان لە بەرامبەر هەراسانکردنیاندا و بۆیە ئەم دیاردەیە ڕوو لە زیادبوونە. ئەمە ڕای ژنە پارێزەرێکە و بۆ چارەسەریش پێی وایە یاسا دەستپێکی هەنگاوەکەیە. بۆ ژنێک هەیە بەبێ هەراسانکردن بژی؟ نییە. و دوایەوە من لە پێگەی کامکەناوی دەسەڵاتی یاسادانانە پەرلەمانی گەورەیە لەناو ئەو پەرلەمانایە هەراسانکردن هەیە، نەک لە هەراسانە زۆر جار لە دەستدرێژیکردنی سێکسیشە پاڵپشتی کەرینیە ئەم ژنە. ئەمە زۆر قورسە کە من سکاڵایە کە کەم پێویستم بە شایەتە بۆ ئیسپاتی بکەم. ئەو سێری کردوم، چاوی داگرتووە، تەسەڕفاتێکی کردووە، کێی بینێ؟ ئەو ئینکاری لەیەکە و دوایتر شۆکوتم هەرو قازی لەوەیە کە لە محکەمەیە پاڵپشتی پیاوەکەیە. هەرچەندە لە 8 مارسدا ژنان لە پاڵ پیرۆزکردنی ڕۆژەکە کە تایبەتە بە ڕۆژی جیهانی ژنان چەندین چالاکی جۆراوجۆر بۆ باشترکردنی ماف و ئازادیەکانیان ئەنجام دەدەن، بەڵام کۆکیشن لەسەرەوەی کە هێشتا بەشێکی زۆر لە مافەکانیان دەستەبەر نییە لە هەرێمی کوردستاندا. سنوور کەریم، دەنگی ئەمریکا، سلێمانی.